با ئەرکێکی نیشتیمانی و پێویست دەزانن و داوادەکەن گرنگی نوێکردنەوەی تۆماری دەمدەران بۆ هاوڵاتیان ڕوون بکرێتەوە. ڕۆشنبیران و مامۆستایانی زانکۆ سەردانکردنی بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران و بەشداریکردن لە هەڵبژاردنەکان با پێویست دەزانن. لە پێناوی دەرخستنی سەنگی ڕاستەقینەی کورد لە کەرکووک و ناوچە دابڕێنراوەکانی کوردستان و گەڕاندنەوەی مافازەوتکراوەکان و دووبارە نەبوونەوەی تاوانەکانی ئەنفال و چیمیابارانکردنی کوردان، هەروەک تاکیدیش دەکەنەوە سەردانیکردنی ئەو بنکانە بەر لە ڕۆژی هەڵبژاردن پرۆسەی دەنگدان ئاسانتر دەکات و ڕووبەڕووبوونەوەی کێشەکانی ساڵی پێشوو نابنەوە کە ژمارەیەکی زۆری هاوڵاتیان ناوێن لە تۆماری دەنگدەران نەبوو یان بە هەڵە هاتبوو. ئەمە بەرامبەر پرۆسەی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی لە کەرکووک، ئەمە یەک. دووەم، ئەنجومەنی نوێنەران لە پێشمانە پێویستە خەڵک دڵنیا بێت ئەم ماوەیە کە تەرخانکراوە بۆ پێڵن تەزیل سزلن تحديد سجل الناخبين واتا نيكد نوي توماري دنگران تأكيد كاتو لوي كناي هاتوا تسوكا شوازاكان شوازاكاني ناو نهات نو مرز نيه بطاوتي ناو نهات بيتوا لناي سيانيا يك بيتيا كت حلا بيت كمطابق نبيا هاوتاي بيناساكد نبيت لو رجع ما في دنگان تفوتيت نسبة كركوك ناوچه شي مصيرية بو كورت بيسالة سر خلق ولا سر حزب سياسي كان ولا سر كوميسيون امشغاري خلق كان كبشن بدوي ناو كان يعني مقرن لراسيا زوري نما ولا بس روجك كم تري ما بو يتر كاو كوتاي بو بيت كا خلق بدو برا بدو ناو كان يعني مقرن بما اما جوهري مساله كلويا ككركو قضيه شي نتويه بيسا لس خلق بهموش روكنا بنك كان دندان بو بزان ناو كان يعني شو اجينا دوي ام بس روجا ام كم تري بس روجا تاو بيتر خلق ما في دەنگدانی نامێنێ و ڕەنگە نەزانێ ناوەکەی لە شوێن. مامۆستایانی زانکۆش بە پێویستی دەزانن حزب کوردستانیەکان و خوێندکاران و ڕێکخراوە حکومەکان و دەزگاکانی ڕاگەیاندن گرنگی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بۆ هاوڵاتیان ڕوون بکەنەوە. هانیان بدەن کە بە زووترین کات بەر لە ڕۆژی هەڵبژاردن سەردانی ئەو بنکانە بکەن کە کۆمیسیۆن بۆ ئەو مەبەستە تەرخانی کردووە. بێگومان ئێمەش لێرەوە لەم پێگەیەوە داوا لە سەرجەم لە هاوڵاتیان لە گەنجان لە لاوان لە ژنان لە ئافرەتان لە هەموو چینەکان دەکەین کە ڕوو لەو مەڵبەندانە و لەو بنکانە بکەن بۆ نوێکردنەوەی ناوەکان. بۆیە ئەمە ئەرکێکی نیشتیمانی و ئەرکێکەکە لەسەر هەمووانەکە بەشداری لەم هەڵبژاردنە بکەن و بۆ ئەوەی ڕێگە ئاسان کرێت بۆ هەڵبژاردنەکان پێویستە نوێکردنەوەی ناوەکان، نوێکردنەوەی تۆمەرگاکان، ئەمیش پێویستە لە هاوڵاتیان کە ڕووکەنە بنکەکان و نانە تازە بکەن، نەوەک هەڵەی تیابێ لە ناوەکاندا، نەوەک ناوێک نوقسانی تیابێ، ناوێک گۆڕابێ، شوێنی دانیشتن گۆڕابێ. ئەمە پێویستە ئەمە ڕچاو کرێ و لێرەوە هەر داواکەم جارێکی تر لە هاوڵاتیان کە بەم کارە هەڵبسن و بۆ ئەوەی دەنگیان نەفەوتێ و دەنگیان لە ناو نەچێ و چکوێت بەڕاستی یەک دەنگێک کارەکە لە هەڵبژاردنەکاندا. پامی من پامی پێویستە هەر نیشتمان پەروەرێک بێ، هەر هاوڵاتیش کورد بێت، پامی من ئەوەیە بچنە بنکەکانی دەنگدان بە هەموو توانایشانەوە، چونکە ئەمە ئەرکێکی نیشتیمانی و نەتەوەییشە. ئەوەی دوا بکەوێ یعنی ئەتوانم بڵێ خیانەتە بە تایبەتی لە شارێکی وەکو شاری کەرکووک کە زۆر پێویستیمان بەم مەسلەیە هەیە، ئاژینە دوایە ئەدۆڕێنین و لەبەر ئەوە من ڕوو ئەکەمە هەموو کوردێک لەم شارەدا کەم تەرخەمینەکە لە مەسلەیە و هەرچی بەرژەند و شتی تریشی یای بیخاتەلاوە بەس بۆ ئەم مەسلەیە نەخێر، بۆ ئەم مەسلەیە بێ بچێتە بنکەکان و ناوی خۆی بدۆزێتەوە. و وەک ڕۆژنامە نووسان و مامۆستایانی زانکۆ ئاماژەیان بۆ کرد ئەم هەڵبژاردنە گرنگیەکی زۆری هەیە بە تایبەتی بۆ شاری کەرکووک و ناوچە دابڕێنراوەکان. پێویستیشە هاوڵاتیان ئەو هەلە بقوازنەوە سەردانی بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بکەن بۆ ئەوەی لە هەڵبژاردنەکاندا بێبەش نەبن. تەها عەبدوڵا، کەناڵی ئاسمانی، کەرکووک. هەر لەو چوارچێوەیەدا هاوڵاتیانی قەزای داقوق سەردانیکردنی ناوەندەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران با گرنگ دەزانن و پێیان وایە ئەرکی سەرشانی هەموو هاوڵاتیەکە لە ناوەکەی دڵنیا بێت بۆ ئەوەی بەشداریکردن لە پرۆسەی هەڵبژاردن زامن بکات.